لە دەستی مەدە، هەر ڕۆژێک بۆت کرا لەم دەشەوە لەگەڵ ڕۆژەکەیا و لەگەڵ شەو و ڕۆژەکەی بەیەکەوە ئیعتیکاف بدە بکە و بڕیار بدە لە مزگەوت دەرمەچۆ دەرەوە تەنها بۆ حاڵەتی پێویست نەبێ، بۆ دەستنوێژ تازەکردنەوە نەبێ، بۆ حاڵەتێ زۆر پێویست. پیاو چاکان شوێنی جەنازەیش نەکەوتوون، سەردانی نەخۆشیشیان نەکردووە، تەنانەت دەرسی دەرسی قورئانیشیان نەخوێندووە. زۆرێک لە پیاو چاکان دەرسەکانیشیان وەستاندووە، دەرسی قورئانیان نەداوەتەوە، خەریکی خۆیان بوون، هەموو شتێک کۆیان کردۆتەوە کۆتایی پێ هاتووە و ئەوەی کە کردوویانە قورئان خوێندن، زکر کردن، دوعا کردن، ڕوو کردنە خوا، یەکلابوونەوە بۆ خوای پەروەردگار، خۆ ڕاهێنان لەسەر ئەوەی خۆت و خوا، بەینی خۆت و خوا ئیسڵاح بکەی تا ڕابێی لە کاتێکی تریشا کە بەینت لەگەڵ خوا تێکچوو یەکلا ببیتەوە و دانشیت لە کاتەکانی تری غەیری ڕەمەزانیشا بەینی خۆت و خوا چاک بکەی. کەس ناتوانێ بەینی تۆ و خوا چاک بکات تەنها خۆت نەبێ. تەوبە بەس خۆت ئەتوانی خۆشەویستەکانم بەس خۆت ئەتوانی لەگەڵ خوایا بڕیاری تەوبە بدەی بەس خۆت ئەتوانی دانشیت فرمێسک بڕێژی داوا بکەی لە خوا خوا لێت خۆش بێ لەسەر هەر گوناحێک کە ئەیکەی. مانگی ڕەمەزان و دە شەوی ئەخیری ڕاهێنانە لەسەر ئەوەی کەوا بتوانی بەینی خۆت و خوا ئیسڵاح بکەی، بتوانی لە بەینی خۆت و خوا قسەیەلێک بکەی فرمێسک بە چاوەکانتا بێتە خوارەوە. بەس بەس لە ڕەمەزانا ئەتوانی ئەوە بکەی خۆت ڕابێری لەسەر ئەوە. زۆر فرسەتە خۆشەویستەکانم ئەم دە شەوەی ئەخیرە لە دەستی خۆتان مەدەن ئەم ڕۆژانە لە دەستی خۆتان مەدەن دووبارە نابێتەوە کێ ئەڵێ جارێکی تر ئەیبینیتەوە لە هەر کون و قوژبنێکی ئەم مزگەوتە کەسانێک هەبوون لەگەڵمانا بوون ساڵەکانی پێشوو ئەتوانم بڵێم فڵانە کەس فڵانە کەس فڵانە کەس لە کاتی تەسجیل کردنی خوتبەکانا زۆر جار کە ڕووی کردۆتە خەڵکەکە ئێسە بڕۆ تەماشای ڤیدۆی پێنج ساڵ پێش ئێسە بکە لەگەڵ ئێسەیا بزان چەند کەس ماڵ ئاوایی لێ کردین و ئێسە نە لەیلەت القەدری هەیە نە ڕۆژووی ڕەمەزانی هەیە نە دە شەوی ئەخیری هەیە نە تەنانەت سبحان اللە یەکیشی نییە جاری وا هەیە یەک زکرێک تای ترازووی چاکەکانت قورسەکاتەوە و خراپەکانت بەرزەکاتەوە. فرسەتە خۆشەویستەکانم لە دەستی خۆتانی مەدەن، خۆتان لەگەڵ هەموو دۆستان و خۆشەویستانتانە هەوڵ بدەن ڕووبکەنە ماڵەکانی خوا، هەوڵ بدەن لەیلەتولقەدر لە دەستی خۆتان دەرمەکەن.